ئاشیفتان باش دڵە کوتەیەکێک لە کێشە بەربڵاوەکانە بە تایبەتی نێو گەنجان دڵە کوتێت چییە هۆکارەکانی چین چۆن خۆمانی لێپارێزین بۆ گفتوگۆکردن لەسەر دڵە کوتێ و کێشە کارەباییەکانی دڵ بەشەیەکی گشتی میوانداری دکتۆر کازان عەبدوڵڵا پسپۆڕی نەخۆشیەکانی هەناو دڵم کردووە لە ستۆدیۆ دکتۆر بەخێر بێت دڵە کوتێ چییە و چۆن هەستی پێدەکرێ بەشەیەکی گشتی بەڵێ دڵە کوتێ بریتیە لە هەستکردن بە لێدانی دڵی خۆت بە شێوەیەکی گشتی مرۆڤ هەست لە لێدانی دڵی خۆی ناکات هەر کاتێک ئەو هەستەی کرد ئەوە پێدەگوترێت دڵە کوتێ مرۆڤەکان بە شێوەیەکی جیاواز دڵە کوتێ پێناسە دەکەن زۆرێک لە نەخۆشەکان باسی ئەوە دەکەن کە دڵیان خێرا لێ دەدات هەندێک نەخۆشی ترمان هەیە وا هەست دەکات کە دڵی زۆر خێرا لێ دەدات پاشان دەوەستێت و دوای خێرا دەبێتەوە هەندێک زۆری دڵە کوتێ هەیە تەنها لە سینگ یاخود لە بەشی سەپی لای سینگ هەست پێ ناکرێت ڕەنگە دڵە کوتێ لە مل هەست پێ بکرێت یاخود لە بەشی سەرەوەی سک هەست پێ بکرێت واتە هەر شوێنێک لە ناوەک بۆ چەناگە ڕەنگە هەست بە دڵە کوتێ بکەین هەندێک جار تەنها خێرابوونی لێدانی دڵ نییە لەوانەیە خاوبوونەوەی لێدانی دڵ بێت و هەندێک جار ناڕێچیە لە لێدانی دڵ بێگومان ئەوەشیان لە مرۆڤێکەوە بۆ مرۆڤێک جیاوازی هەیە دڵە کوتێ و لە بپێی تەمەنەکان پۆلێن دەکرێت و هۆکاری گەلێک زۆرمان هەیە بۆ دڵە کوتێ دوای باسی دەکەین کە هەند زۆرێک لەو هۆکارانە فسیۆلۆژین و هەندێکیان دەگەڕێتەوە بۆ نەخۆشیەکان لە چ توێژێکدا زیاتر ببڵاوە یا لە تەمەنێکدا زیاتر بربڵاوە لە چ ڕێگەزێکدا زیاتر بڵاوە پرسیارێکی زۆر گرینگە دەتوانین دڵە کوتێ پۆلێن بکەین بە پێی تەمەن ئەو دڵە کوتەیە کە لە مناڵان ڕوودەدات جیاوازە و هۆکارەکانی جیاوازن لە دڵە کوتەی گەنجان بۆ نمونە ئەگەر نمونەیەکت بۆ بێنمەوە لە ئافرەتاندا دڵە کوتێ زۆر باوە لە ئافرەتانی گەنج زیاتر دەگەڕێتەوە بۆ کەمخوێنی و بۆ زیاد ئێشکردنی ڕژێنی دەرەقی لە ئافرەتانی دوای 35 ساڵ هۆکارەکانی جیاوازن لەو پیاوانەی کە لە تەمەنی سەر و شێ ساڵەوە دڵە کوتێ ڕەنگە نیشانەی نەخۆشی زۆر مەترسیداری دڵ بێت و پێویستی بە زۆر بە دووادااتچوون و لێکۆڵینەوەی تر هەبێت و پشکنیی زیاتر هەبێت کەواتە بە پێی تەمەن و بە پێی ڕەگەز و بە پێی زۆر حتا لێکۆڵینەوەی یەکجار زۆر هەیە لەسەر پەیوەندی ڕاستە و خۆی ڕێژەی لێدانی دڵ لەگەڵ چێشی ئینسان باشە لە تەمەنی گەنجیدا بە تایبەتی هۆکارەکەی چییە؟ بە شێوەیەکی گشتی لە گەنجان ئەگەر باس بکەین هۆکارەکەی زیاتر فسیۆلۆژیە باشە دەگەڕێتەوە بۆ لایف ستایل بۆ شێوازی ژیانمان بۆ نمونە ڕەنگە ئەو مرۆڤە زۆرێک لە هەستەکانمان لە هەڵچوونەکانمان تووشی دڵە کوتێمان دەکەن بە هەمان شێوەش خۆراک ڕۆڵێکی یەکجار گرینجی هەیە لە زیادبوون و خێرابوونی لێدانی دڵ بۆ ئەو خۆراکانەی مادەی کافینیان تێدایە وەکو خواردنەوە گازیەکان وەکو قاوە و چای ئەوانە بە شێوەیەکی گشتی کار دەکەنە سەر زیاتر لێدانی دڵ بێگومان ئەگەر نمونەیەکی زۆر سادە بێنینەوە وەرزش کاریگەری دەکات لەسەر لێدانی دڵ وەکوتم لێدانی دڵ زۆر بەربڵاوە زۆر بمان لە قۆناغێک لە قۆناغەکانی ژیان توشمان بووە زۆر باشە هۆکارەکان بەگشتی کەواتە جگە لە گەنجان ویست باسی هۆکارەکان کەی بەگشتی هۆکارەکان چی؟ بەڵێ ئەگەرزانانی چۆن چارەسەری دەکەین چۆن پێشگیری لێ دەکەین ئەگەر بە شێوەیەکی سادە بۆ هاوڵاتیانی باس بکەین هۆکارەکان ڕەنگە فسیۆلۆژی بن واتە تەنها بگەڕێتەوە بۆ نە بۆ کەمخەوی بۆ سترس بۆ دڵەڕاوچێ بۆ زۆرێک لە شتانە و ڕەنگە نەخۆشی بن ئەو نەخۆشیانەش دابەش دەکرێت بۆ سەر دوو زۆر دوو کاتیگۆری زۆرێکیان بریتە لەو نەخۆشیانەی لە دەرەوەی دڵ واتە هیچ دڵ هیچ کێشەیەکی نییە بەڵام لە دەرەوەی دڵ کێشەیەکی گۆڕانکاریەک هەیە لە لەش کەوا دەکات لێدانی دڵ خاو بێتەوە یاخود خێرا بێت بۆ نمونە کەمخوێنی و کەمی ڕێژەی ئاسن هۆکارێکی زۆر بەرپڵاوە لە کوردستان بە تایبەتی لە ئافرەتانی گەنج باسمان کرد بۆ نمونە
کم کارکردن یا خود زیاد کارکردنی رژنی درقیه چکله ها کار سرچکان هند تنانت گورانکاری ل ولیومی خوین تباره خوین کاریگری دکل سر خوابونه و یا خود زیاد او کارانی که پیوندیان بدل خوی و هی بله راستی که نزدیکی تل بو تلو پنس لصات ل دلکوته دگره تا بون خوشی کنی دل باشه. و دتوانین او پولن بکن بو چند بشک اوکی. اگر سری او دلاب کن بگو من دلی مروف تقریبا قباره او دلیا و دکویتا اصلابت ایرانه و دل لناو پرده اکا هر نخوشیک لو پرده ای دل رنگ بیت هو کاری خیرابونی لیدان دل به همان شوا دل پک هاتول ماسول که او ماسول کانه هر گوران کاریک هر نخوشیک لنا و ماسول که کانی دل ده بیت هوی گوران کاری لیدان دل دزگلوش دل پک هاتول لتن زمانه اک لای چپو لای راست و هر چیشه اگلم زمانانه دل به همان شوه رنگ انسانه که هز بدلا کتب کرد دزگل ما لکاتی درست بونی دل نوسکی دایک من اگر بیر تو چیشه که بید بانمونه زور کس کنه چیان هی لبینی لای راستو چپی دل یان یا خود اوتانه چیشه هی لهر شوینک لشوینکانی دل که واتا هوکار با ماویکان هوکار چترن هو کار با ماویکانی دل بطابتی لگنزان و لحر زکارکان که دین لامان شته چطوری زور گرین که دمید باسی بکم دل سه زور ل هو کار هی که کاری تیده کد با اوی کارکه خیرابت یا خود خوابت و اویش بریتی لدو سیستم که لشی انسان دروس کراوا پیدرن سیمپاثیتیک پارا سیمپاثیتیک و به همان شوا ماسوککانی دل صفاتی چی زور تایبت بخواین ها پیدا اوترد اوتوماتیسیتی که وات او هر شتک که کاریگری بکات سر خانه دمارکانی سیمپاثاوی و پارا سیمپاثاوی یا خود اوتوماتیسیتی او که ایما هز به گوران کاری دکین لیدانی دل من و نخوشکا هستی پیدا کرد او زور تایبت منده به دل به همان شو دل سیستمی چی کاربای تایبت بخوی هست که پک هات ول خانه دماره که رنگا زور بچوکه با سانتیم دکویت بشی سر وی دل که اما کاربای همو دل توزیع دکات به شوی چی گشتی دزگلو هو کارانه هو کارکانی بابلین چشه لکاربای دل که اما خویل خوی در دنیا پسپوریشی یک زر ورده و یک زر گرینگه که پیدا گوتره کرد یک الکتروفسیولوژی اماش تنها او وایر کاربایانه در گریه توا که لناو دیوارکانه و بولای چپ و بولای راستی دل دارون هر بپی ام پولین کردنش دتوانین هو کارکانی کاربای دل خیرابونو کمبونوی کاربای دل پولن بکن با دو باش او هو کارانه که للای سروی دل یا خود جویتسککانی دل دبنه های هو کاری دلکوته لگر سکولکان او هو کارانه که لجویتسکالکانو دست پیدا کن لبشی سروی دل من زور زر با نخوشکانی رونده کموا زیادر نبیته های لخوتونو بابلین بربونوی نخوشکه یا خود هو کارگلم هو کارانه بلان بشوی چی گشتی اگر بیتو لبشی لای خواره وی دل یا خود او شوینه که محصول که کانی از سورت را لیرانه اگر لم شوینانه او سر حال بدات براستی بشوی چی گشتی زیادر مترسی دارترا دموی دکتور لیرانه باسی خاله چی زور گرین بکم اویش اویا چکاتک حاولاتیان اگر هاتو هستیم بدلا کتک زمان دم ایز بیم سر اوی که ام بردکاری زانستیه با هاون اجتماعی گرنگه بای بی زانید بلام لو گرنگتر اویا که چی بکات او چی لسر او پیویست بی زانید و که هستیشی بدلا کتکر دبی چی بکات بو اوی سرطا خوی پارزه دوای اوش کی برواتا لای پزیشک راستا
وەکوتم زۆربەی هەرە زۆرمان لە قۆناغێک لە قۆناغەکانی ژیان هەستمان بە دڵەکوتە کردووە و ڕەنگە هەفتانە و مانگانە هەستی پێ بکەین و زۆربەی هەرە زۆری دڵەکوتەکان هۆکاری فسیۆلۆژین و ڕەنگە پێویستەوە نەکات سەردانی دکتۆر بکرێت بەڵام هەبوونی ئەم نیشانانەی خوارەوە لەو مرۆڤەی کە هەست بە دڵەکوتە دەکات دەبێت پشکنینی دڵی بۆ بکرێت ئەوانیش بریتیە لە ئەگەر هاتوو ئەو دڵەکوتەیە بۆ ماوەیەکی زیاتر لە چەند دەقەیەک بەڵێ ئەگەر چەند چرکەیەک بێت بە شێوەیەکی گشتی ئەو دڵەکوتانەی کە بە چرکەن هەستی پێدەکرێت و دەڕوات ئەوانە لەوانەیە یەکێک لە لێدانەکانی دڵ بە تەواوی دروست نەبوو بێ ئەمانە بە شێوەی چرکە ئەگەر هاتوو چەند ماوەکەی درێژ بوو ئەوەویستی سەردانی پزیشک زیاتر دەکات ئەگەر هاتوو مرۆڤەکە هەستی کرد کە لەگەڵ دڵەکوتەدا خەریکە ئارەقە دەکات یاخود دەلەرزێت یاخود حەزب تومبوون دەکات لە ملی یان لە بەشی ناوەڕاست یان لای چەپی سنجی ئەمەشیان یەکێکە لەو نیشانانەی کە دەبێت پشکنی نەمەلدووکات یەکێکتر ئەوەیە هەندێک لە مرۆڤەکان هەست بە هەناسە تەنجی دەکەن لەگەڵ ئەوەی کە دڵیان خێرا لێ دەدات یان خاو دەبێتەوە هەست بە هەناسە تەنجی دەکەن هەندێک لە دڵەکوتێ لە گەنجان هەست دەکەن کەوا دەیانەوێت لە خۆ بچن یاخود با بڵێن هۆشداریان لەدەست بدەن و بەرببوورن ئەمە یەکێکە لە هۆکارەکانی سەرەکی مردنی لە ناکاو لە گەنجان و هەر کاتێک مرۆڤ هەست بکاتکەوە باڵانسی تێک دەچێت یاخود دەیەوێت بەر ببێتەوە دەبێت پشکنینی دڵی بۆ بکرێت هەندێک شتی ترمان هەیە بەڕاستی ئەو دڵەکوتەیانەی کە لە کاتی خەودادێن ئەوانە زۆر زۆر مەترسیدارترن لەو دڵەکوتەیانەی کە لە کاتی ئاسایی چکە ئێمە هەمومان کە وەرزش دەکەین دڵمان خێرا لێ دەدات و بە شێوەیەکی گشتی هەندێک نیشانەی تر هەن بە تایبەتی لە بەتەمەنەکان کە پێویستە بۆ منە خاوبوونەوەی دڵ لە بەتەمەنەکان وا دەردەکەوێت کە هەست بە لاوازی و بەهێزی دەکەن هەست دەکەن بۆ منە کە ناتوانن پێشتر دەیان توانی بۆ منە 25 دقە بە پێیان بڕوات لە گەڕەکەەکەی خۆی بەڵام ئێستا ناتوانێت 5 دقە بڕوات باشە بۆ هاونیشتیمانیەک کە دەڵێت دڵەکوتم هەیە هەست بێدانی دڵم دەکەم هەست دەکەم دڵم دێتە دەرەوەێنێ و سنگم و ئەو وەسفانە چی بکات ئەو لە ژیانی ڕۆژانەی خۆی چی بکات ئەوەی کاریگەریەکانی دڵەکوتەکە کەمتر بن و بێگومان بەشێکشی سەردانی پزیشکە بەڵام وەکو خۆی وەکو تاک چی بکات بەڵێ وەکو وتمان ئەگەر ئەو نیشانانەی کە باسمان کرد هەیبوو دەبێت سەردانی پزیشک بکات بە شێوەیەکی گشتی ئەگەر هاتوو دڵەکوتەمان توش بوو دەبێت چەند شتێک هەیە لە ماڵەوە دەتوانین بیکەین بۆ ئەوەی دڵەکوتەکەمان هێور بێتەوە گرنگترین هۆکاری دڵەکوتە لە گەنجان و لە هەرزەکاران بریتێ لە سترێس و لە دڵەڕاوچێ بۆیە وەکو دەڵێن حەسانەوە یاخود ئارامگرتن و پاڵدانە و ئسراحەتکردن یەکێکە لەو هۆکارانە کە دڵەکوتەکەت کەم دەبێتەوە یەکێک لە شتەکانی تر بریتێ لە خواردنەوەی بەڕێژی زۆر لە ئاو هەندێک ڕێنمایی تر هەیە من ڕێنمایی گژ نەخۆشەکان دەکەم کە وەزنیاندا بەزێنن چێشی لەش پەیوەندیەکی ڕاستەوخۆی هەیە بە ڕێژەی لێدانی دڵ و بێگومان ئێرە کاتی ئەو نییە باسی کەم بەڵام لێدانی دڵ پەیوەندیەکی ڕاستەوخۆی هەیە بە تەمەنی ئینسانەوە بە تەمەنی دڵی ئینسانەوە چەند شتێک هەیە پێدەوترێت بیسلاین هارت ڕیت واتە بۆنە منە من ئێستا دانیشتم لێدانی دڵم بۆ منە لە نێوان 6 بۆ 100 ئەگەر چەند کەمتر بێت بۆ منە لە بینی 65 بۆ 75 بێت ئەوە دڵ کەمتر ماندوو دەبێت و چەند وەزنمان زیاتر بێت ئەوەندە لێدانی دڵمان بۆیە داوایان لێ دەکەم ئەو کەسانێک کە دڵەکەی بەردەوامان هەیە کێشیاندا بەزێنن دوورکەوتنەوە لەو خواردنانەی کە ئەو خواردنەوانەی مادەی کافینی تێدایە و هەروەها وەرزش بکەن وەرزش یەکێکە لە چەکە قورسەکان بۆ کەمکردنەوەی دڵەکوتە بە شێوەیەکی گشتی خواردنەوە خواردن بەخێرایی پێم بڵێ هیچ خواردن و خواردنەوە کە هەبتەوێت لێی دوور بن وەکوتم چایە قاوە خواردنەوە گازیەکان و ئێستا شتێکی زۆر باوە ئەوانەی مادەی تۆرین و کافینیان تێدایە
خواردنەوە و زەبەخشەکان داوان لێ دەکەم دوور بکەونەوە. زۆر کەسمان بینیوە تووشی دڵەکوتەی زۆر مەتیسیدار بووە بەهۆی زۆر سپاس بوو تۆکازان عبدڵا پلتفۆرمی خۆشەکانی هێناودڵ لە بەریتانیاەوە هاتووی تێتەوە. سوپاس بە کۆمەڵێک زانیاری گرنگەوە. سپاس کە لەگەڵمان بووی. سپاس بۆ ئێوەش. دەگەڕێمەوە لای هاوکارانی